آخر حەدیث کە باسی دەکەین لە حەدیثێکی صحیح مسلمدا هاتووە، بەڵێ ئیمامی ئەنەسی کوڕی مالیک ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ: قال أبو بكر بعد وفاة رسول الله صلى الله عليه وسلم لعمر: انطلق بنا إلى أم أيمن نزورها كما كان رسول الله صلى الله عليه وسلم يزورها. ئیمامی ئەبو بەکر دوای مردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە چەند ڕۆژێک بە ئیمامی عومەری فەرموو: ئەی عومەری کوڕی خەتاب، با بچین سەردانی ئوم ئەیمەن بکەین. ئوم ئەیمەن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕزگاری کرد لە کۆیلەیەتی، خزمەتکارێکی پێغەمبەری خوا بۆ صلی الله علیه وسلم. فەرموو با بچین سەردانی ئەو ئافرەتە بکەین کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەردانی دەکرد لە ژیانی خۆیدا، ئەو سەردانی کردو ئێمە سەردانی دەکەین. ئەوە شوێنکەوتنی سوننەتە. ئەمڕۆ کەسانێک هەیە دەپیان دەڵێ شوێنی سوننەت بکەون، گاڵتەت پێ دەکەن، بە دواکەوتوت ئەزانن. بەڕێزم، خۆت دواکەوتوی، گاڵتە بە نەفسی خۆت بکە، خۆت دۆڕاوی، چونکە لە سوننەت لات داوە لەسەر ڕێبازێکی بیدعە و خورافیاتی. سوننەتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم جێگەی شانازی و سەربەرزیە بۆ ئێمە، بیدعەیش بۆ دنیا و قیامەت سەرشۆڕیە. بۆیە هەڵی بژێرە بۆ خۆت لەسەر ڕێبازێک بە کە ڕێبازی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم، ڕێبازی سەحابە بەڕێزەکانە ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ. لە غەیری ئەو ڕێبازە بەختەوەری دەست تۆ ناکەوێ، سەربەرزی و سەرفرازی دەستی تۆ ناکەوێ. با بچین بۆ لای ئوم ئەیمەن، چونکە پێغەمبەری خوا سەردانی کردووە صلی الله علیه وسلم، ئێمەش دەبێت سەردانی بکەین. فلما انتهينا إليها بكت، فقال لها: ما يبكيك؟ ما عند الله خير لرسوله صلى الله عليه وسلم. فقالت: ما أبكي ألا أكون أعلم أن ما عند الله خير لرسوله صلى الله عليه وسلم، ولكن أبكي أن الوحي قد انقطع من السماء. فهيجتهما على البكاء فجعلا يبكيان معها. کاتێک کە ئوم ئەیمەن ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەم سەحابە بەڕێزانەی بینی، ئیمامی ئەبوو بەکر و ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ و ئیمامی ئەنەس و چەند سەحابەیەک، کاتێک کە چاوی پێیان کەوت دەستی کرد بە گریان، خۆی پێ نەگیرا. بۆچی دەگری؟ چونکە کاتی خۆی کە پێغەمبەری خوا دەهات صلی الله علیه وسلم، ئیمامی ئەبوبەکر و ئیمام عومەر و سەحابەی لەگەڵا بوو. ئەمڕۆ ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر هاتن، خۆشەویستی خوایان لەگەڵا نییە صلی الله علیه وسلم، میوانە خۆشەویستەکەی تر نەهاتووە صلی الله علیه وسلم، چۆن ناگری؟ دەستی کرد بە گریان. فەرمیان: ئوم ئەیمن، بۆ دەگریت؟ والله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جێگای زۆر خۆشە لای خوای پەروەردگارە، بەختەوەرە، سەربەرزە، سەرفرازە. فەرمی: بۆ ئەوە ناگریم کە بزانم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جێگای چۆنە، دەزانم بەختەوەرە لای خوای پەروەردگارە، خۆشترین جێگای هەیە لەسەر کە خوای پەروەردگار پێی بەخشی بێ لە ئاسمانەکان و لە بەهەشتە. فەرمی: بۆ ئەوە دەگریم ئیتر وەحی نەما، قورئان دانابەزێت. ئەمجا دەستیان کرد بە گریان هەموویان. کۆتایی بە وەحی هات بە مردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەو وەحی و ئەو قورئانی کە شیفایە بۆ ناو دڵەکان کۆتایی پێ هات. من دەزانم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لای خوای پەروەردگارە و گەورەترین و بەرزترین و خۆشترین جێگای هەیە. بەخوا بۆ خۆمان دەگرین، چونکە قورئان تەواو ئیتر دانابەزێت. چەند ساڵە ئێمە دەبیستین قورئان دائەبەزێ، ئایەت دائەبەزێ و دڵمان خۆشەکا و دڵمان پاکەکاتەوە، کۆتایی بەوە هات. ئەمجا هەمویان دەستیان کرد بە گریان. ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر و سەحابەکان زانیان کۆتایی بە وەحی هاتووە، صلی الله علیه وسلم بەڕاستی وەفاتی کرد. خۆشەویستان، ئەمە لەم چەند وتارەدا بە کورتی باسی ئەومان کرد بەڵکو دڵمان نەرم بێ ئینشاڵا بەرامبەر بە قورئان و سوننەت، ئینشاڵا سوود و قازانجی ئەومان وەرگرتبێ. ئەمە خۆشەویستی خوا بوو صلی الله علیه وسلم. ئێمە چەند جومعێ باسی دەکەین بۆ ئینشاڵا شوێنی ڕێبازەکەی بکەوین. ئەو چۆن خوای گەورەی ناسی و ئێمە بۆ جۆرە بیناسین، چۆن دینداری و خواپەرستی کردو ئێمەش بەو جۆرە بیکەین. جا ئینشەڵا ئەگەر پێمان خۆشە لە ڕۆژی قیامەتە بگەینە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم لە بەهەشتا لەگەڵ سەحابەکان و ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر و عوسمان و عەلی و سەحابەکانی تر هەمویان ببینین، ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ، با لەسەر ڕێبازی ئەوان بڕۆین، بەڵکو ئینشاڵا لە دنیا و قیامەت بەختەوەر بین. پێغەمبەری خوا وەفاتی کرد صلی الله علیه وسلم، ئێمەش وەفاتەکەین، بەڵام گرنگ ئەوەیە خوا ڕەحمە لێ بکە لە ڕۆژی قیامەت.